بە قورعان ئەجا غەرە دەکەی لەو مارەمان جیرانم میوانیات بڕاتەوە مارێ ما. من ئێستا لە یەکێک لە گەڕەکە ئاساییەکانی شاری هەولێرم کە ئەم گەڕەکە یەک کۆڵان لەم سەر تا ئەو سەری خانووەکانی بە یەک شێواز دروست کراوە و تەنانەت ژمارەی جیاوازیشی بۆ دانەندراوە. یانی لە سۆشیال میدیا زۆر ئەو بابەتە بەربڵاو بوو کە ئەو کەسانەی دێنەوە یاخود ماڵیان لێرەیە ئایا لێیان تێک دەچێ یان نا و کە میوانیان دێ چۆن دەزانێت بچێتە ماڵی ئەو کەسەی کە خزمێتی. من کاک محمدم لە کاک محمد ئەگەر بفەرمووت ئێرە سوپاست دەکەم. ماڵت لێرەیە پێم وابێ دانیشتووی ئەم کۆڵانەی هیچ هەبووە ینی میوانەکتان بێ نەزانی ماڵینگۆ کامەیە؟ بە قورعان ئەمە سەبارەت بە خۆمان هیچ هەڵەمان نەکردیا بەزا بەزا میوان دێن ناو باخچەکان کە دێتەوە دەگەڕێتەوە ئەوە جار بەزار هەڵە هەبووە بستە مارەشی بەسیش جیرانەکان هەموو هەموو یەک دەنگین هەمووی یعنی خزم و کەس و ناسیار یەک دینە. باشە کاک محمد خانووەکان زانیمان هەموو یەک شێوازە ئەی کەپر و گەراجەکان بۆ یاخود باخچەکان بۆ؟ کەپر و گەراجەکانیش ئەوە هەموو جیرانەکان یەک دەنگ بوون یەک ڕێیمان هەبوو لەسەوەی کە یەک شێوازێک دروست بکەین. ئەوە بوو. ئەگەر ینی کەسێک بێوێ خانووەکان تێک بداتن یاخود با بڵێن سەر لە نوێ دروستی بکاتەوە پێتان خۆشە یان ناتانەوێ ئەو دیزاینە تێک بچێ؟ بە قورعان ئازادە بەس پێمان خۆش نییە هەتا ڕەنگەکانیش ڕەنجی خانەکان هەمومان کردە سپی ئا ئەوە مەسەلە. باشە ینی سیرترین جار کە کەسێک لی تێک چوو بێت چی بووە ئەوەی کە لە فکرت مابێ؟ وەڵاهی جارێک ماری کاک سالم زیرانما زیرانێکی بەڕێزە جارێک میوانی هاتبوو میوانەکە هاتبە ماری ما چای بەم کرد گەڕاوە ئاسایی بوو بەس ئەو ئەو عاڵەتە بووە. ینی خاوەن ماڵەکان ماڵی خۆتان دەناسنەوە بەڵام میوانەکان دەیەوێ. ئەمە هیچ کێشەمانە ماڵی خۆمان دەناسینەوە بەس جا بەجا میوانە کەسەک دێ لەوانەیە ئەو لێی تێک بچی ئەو شتە هەبووە. بەخۆی 19 خانیە ئەو 19 خانیە هەمومان چەند برا و خزمەچین و عزمان لێ بوو سیتیەکان ینی شێوەی یەک شێوە بی یەک ئارەستە بی برندنەوەی نەبی یان یەک ئاست بی و نەمانتوانی بچینە سیتیەکان ئەستا لەو گەڕەکەژا نشینەی هەمومان ڕێککەتین لەسەر کۆک بووین بە هەمومان کۆی دەنگ یەک نەخشەمان بە هەمومان دانا تەسمیمەک و توانیمان هەمومان بە یەک دەنگ ئەو شێواز دروست کرد. لە تۆڕ کۆمەڵایەتیانی زۆر بەربڵاوە لەوەی کە ئایا ماڵەکانتان لێ تێک دەچێ یان چکە ژمارەشی لەسەر نەبوو ینی چەند تێبینیم کرد. بە قورعان ئەجا غەرە دەکەی لەو مارەمان جیرانم میوانیات بڕاتەوە مارێ ما ئەرێ وەڵا دوای چۆ ئەجا ئەختیارەکان بە تەوانەکان لیان غەرەت دەبی ڕاست دەکەی بەس ئەگەی شارەزابی شارەزایی هەیە مەسەن بە ناسینەوەی دەرکەکان یا گلۆپەکان فەرقی هەیە تۆزێک فەرقمان پێکردیە و ڕقەمی لەسەر نیە وەڵا هیوادارین بەومان ڕێکی وزار ڕقەمیشی بۆدان ژماری بۆدان. جگە لە خانووەکان پێم وابێ باست لەوەی کرد کە پرۆژەی ئاو ئەوانەش هەر خۆت ینی دروست کرد بۆ بیری ئیتواز و ئەوانە. بەڵێ ئەو هەتا بڵێن کۆنکریت و قیڕەکە و ڕەسیفەکان و پرۆژەی ئاوەکەش هەر لەسەر ئەستۆی خۆمان بووە لەسەر ئەستۆی هەمومان کۆمەکمان کردیە ئەو کۆمەکەش لە هەموو دنیای هەیە لە تورکیای هەیە لە زۆربەی وڵاتانە زۆربەی جیهان هەیە هاوکاریەک لە هەموو جێکی هاوکاریەک بێ موشک سەرکەوتو دەبی هەموو شێک سەرکەوتن دێنێک هاوکاریەکە پێم وابێ نێوانتان باشە لەگەڵ دراوسێکان پرسیارم کرد براینە بەخۆمان سێ برا و مارداکم بەس هەموو ماوەکی براینە هەموو خزم و ناسیاین و زیاتر لە براینە. خانووەکان لە سەرەتادا هەر 19 خانووی تۆ بوو دوایتر تۆ فرۆشتر گەر کەسێک بێوێ دیکۆرەکەی بشێوێنێ ینی فەرق پێ بکات لەگەڵ ئەم خانووە لێ دەگەڕێن یان نا؟ وەڵی حەزمان لێ یەک یەک یان یەک شێواز بی پێمان خۆش نییە دەستکاری بکرێ بەس کابراش ئازادە ئەمە ناتوانین لە چی شەکە بکەین. ئەم یانی با بڵێن ئەم ستایلە کە هەموو وەک یەکە نرخەکەی بەرز نەکردەوە لەم کۆڵانە لەگەڵ کۆڵانی پشتی؟ بالفعل ینی پێشتر نرخی ئەو خانوان تقریبان برێن هەشت دەفتەر بوو ئێستا زیاتر لە سەر و 11 دەفتەروانەیە ئایسە 2000 دلار ئێستا نرخەکەی. ماوەی چەندە ماڵ تێناوەتە ئەم گەڕەکە؟ ئەم سێ مانگە لێرکانەمە. پێم وایە ئێرە گەڕەکێکی ئاساییە یعنی پرۆژە نیشتەجێبوونەکان نا پرۆژە نیشتەجێبوون نییە ئەوە کاک سیامەند تێ مقاولە لێرکانە ئەو پرۆژەیەی دروست کردیە. و هەمووشی پێک ڕایانی فرۆشتووە بۆ بێکەوە فرۆشتوتی یان خود تاک تاک هاتوون لێتان کرد؟ نا تاک تاک هەیە دوو خانی کڕێ یەک خانی کڕێ سێ کڕێ. ئێستا گەر دراوسێکەت یاخود کەسێک هەبێتن خانووەکەی کڕیبێ بیەوێت تێک بداتن یانی ها توزانم فەرقێکی بکە لەگەڵ ئەوانە دراوسێکان لێ دەگەڕێن یاخود هەر دەیانەوێت لەسەر ئەو شێوازە بێت؟ بەخوا هەر لەسەر ئەو شێوازەیە چ کێشەکی وەهامان نەبووە چونکە پرۆژەکە نووە ئەو کێشەیەمان نەبووە تا ئێستا لە خوای بەزیاد بی. قەت هەبووە بێوە ماڵەوە یان لە سەرەتاکان ماڵی خۆتان نەناسیەوە؟ بەخوای ئەمن وەک خۆم کێشەم نییە بەس جیرانەکان و برادەرەکانم کە دێنە کنم برێن جیرانی قەدیمم دەرێن وەڵایی با دەرکەکەی ناسیتمانەوە یان بیدایەتەکەی بە تەلەفۆن داهاتن دەبایە بێمە پێش دەرکەی بەس کە هاتین یان ئێستا کاکەرێمێ زۆر دێتەکنم هەموو جار دەرێ دێم بە دەرکەی دێ ناسمەوە.